مژارە گرنگە دەچینە لای بەڕێز قادر نادر هاوڕێکخەری ڕێکخراوی حەڤدەی شوبات بۆ مافەکانی مرۆڤ. کاک قادر نادر ئەم کاتەت باش. ئەم کاتت باش کاک هندرێن. سپاست دەکەم. بەڕێزتان وەکو هاوڕێکخەری ڕێکخراوی حەڤدەی شوبات بۆ مافەکانی مرۆڤ چۆن لەم دۆسیەی ڕستۆرانی حوقەباز دەڕوانن؟ دۆسیەکە وا دیارە حقوقی نییە، بە سیاسی کراوە، ڕێگە نادرێت تەنانەت ئەو کەسانەی کە تۆمەتبارن بە ئەو کردەیەی کە لە ڕستورانتەکەدا کراوە، میتێکی تورکی تێدا کراوەتە ئامانج، بە شێوازێک لە شێوازەکان ڕێگە نادرێت کە پارێزەریان هەبێت، پاراستنی خۆیان بکەن. وەکو ڕێکخراوەکەتان کە لە بواری مافی مرۆڤدا کار دەکا هەڵسەنگاندنتان بۆی چییە؟ دەتوانین بڵێن ئەو کەیسەش وەکو هەموو کەیسەکانی تر نە نوێیە نە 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 ئیتریشی بەدوێ بێ. کێشەی ئێمە لەوەیە کاک اندرێن دادگای کوردستان بوویتە گاڵتەجاری بەدەست دوو بنەماڵە و دوو حزبی سیاسی کوردستان دەبێ ئەوە بڵێین ئەمە یەکەم تەجروبە نییە 29 ساڵە دادگاکان نەک سیاسی کۆمەڵایەتەکانیش بوویتە یاسای دارستان هەر بەرپرسێک باڵای هەبێ هەر حزبێک ئەوەی هەبێ بە ئامانجی خۆی کردیتی پارتی ناتوانێ ئەمە ئەمە بکات لەبەر ئەو دادگا قەزیەیەکی وا گەورە ئەبوایە دەیان میدیا لە ژوورەوە بایە دەیان پارێزەر هەبوایە ڕێکخراوەکانی مافی مرۆڤ بانگهێشت بکرابایە بەنمونە ئەو کەیسە چەند مانگی بخایاندبایە ئەوجە بڕیارێک دەربچوبایە ئەمە خاڵێک دوو پارتی لە 29 ساڵی ڕابردوو یەک نمونەی جوانی دیموکراسی دادگاکان و دادپەروەری نییە بە پێچانەوە لە دەیان کەیس گاڵتەجاری وەکو سەردەشت عوسمانی کردە تیرۆرست کە دوای ئەوە دەرکەوت ئەو کەسێک کە کردیە تیرۆرستیش پێشتر گیرابوو. دەیان کەیسی وەک فەریدون جوانڕۆیی، بە سەدان کوردی ڕۆژهەڵات و باکوور نەک لە شێست و حەفتاکان هەر لە نۆتیەکەوە لە قۆناغی شاخ یان ئەوانە تیرۆر کراون یەک کەس نەگیراوە. میت و ئیتڵاعات تا ئێستا کە ئەو دەسەڵاتە 29 ساڵە بە سەدان کوردی بەشەکان کە تیرۆر کرایە یەک کەس نەگیراوە. کەچی ئەوە دێ بڕیارێک دەردەکاتن کە ئەمە دە هەندە ینی سمعەی هەرێمی کوردستان و دام و دەزگا نێودەوڵەتی زۆر لەکەدا دەکە لەبەر بڕیارێکی دەرکردی ئەو بڕیارە دژی جارنامەی مافی مرۆڤە ئێمە دەبێ ئەومان لە بیبی ڕێکخراوەکانی جیهانی دژی ئەدامی سەدام بوون دژی ئەدامی عەلی حەسەن مەجید بوون کە تاوانباری زۆر گەورە بوون ئەی چۆن ئەو ڕێکخراوانە ئۆکەی شتێکی وا دەکەن ینی بڕیاری لە سێدارەدان هەر بڕیاری زۆر مەترسیدارە بەڵام ئەمە بەرتیلێکی سیاسیە واوە درێژەی ئەو گاڵتە جاریەیە ینی ئەمە تۆ واز لەو تۆمەتە بێنین لەو لێکدانەوە بێنین کە ئەوە حەقەکی ڕەوا بۆ میتە و دەیان کەسایەتی کەی هەڵگری ڕێبازی ئاپۆچی لەو کوردستانی شەهید بووە کە کەس دۆسی لۆ نەکرایتەوە بەڵام تۆ دێی ئەگەر دامان نا ئەو دۆسیەیە ئەو دۆسیەیە هیچ سیفەتێکی پرۆفشناڵی نییە قەشمەری خانەکە درێژەی ئەو گاڵتەجاریەی ماڵی بارزانیە لەگەڵ میتی تورکی دەیکەن باشە di vî ئینتیقامە. astî de di vî astî de birêz Qadir Nadir mirov dikare çî bike sazî û dezgehên mafê mirov li Başûrê Kurdistan çendîn bihêz in dituanin rayê giştî hişyar bikin rêkxistin bikin li dijî ew meseleye helwêst bigirin ew derfete heye li Başûrê Kurdistan. وەڵا ئێم بە ڕاشکاوی بڵێین هەموو هەموو حزب و ڕێکخراوێک هەتا دۆسیەیەک لە خۆی نزیک بێ زۆر گەورە دەکاتن یەعنی ئەوە ئەمە ئەمە ئێستا لێرەش داوا دەکەین دادگای کوردستان یاسا هەرێم قەشمەری خانەیە بەدەست یەک مەسئول ئێمە دەیان نمونەمان دیتیە ئەمە دەبێ بە ستراتیج وەربگیرێ بە ستراتیج وەربگیرێ نەک لە یەک دۆسیە ئێمە بڵێین ئەوە خەتەرە هەمووی خەتەرە دادگا وجودی نیە یاسا وجودی نیە بێگومان حەرەکەی حەرەکەی مافی مرۆڤ لە کوردستان بەهێزە حەرەکەی دیموکراتیەت بەهێزە بەڵام ناڕێکخراوە کەیسەکان میدیاکان کەم لەسەری ڕادەوەستن و بێگومان ئەو دۆسیە زۆر خەتەرە لەبەرئەوەی بڕیاری لە سێدارەدان لە بۆ دوو کەسی دەرچووە و و و و و ئەو دوو کەسە هیچ سیفەتەکی قانونیان نەبووە پارێزەریان نەبووە ئەشکەنجە دراون لەبەر چاوی هەر هەموویان هەر هەر هەموومانەوە ئەم دا دۆسیەیە گاڵتەجاریشکەی نوێیە کە دەکرێت ئەگەر ئەگەر ڕێکخستنەکان لە ئەوروپا فشار لە ڕێکخراوە نێودەوڵەتیەکان بکەن خۆپیشاندانی جەماوەری لەگەل پارتی ناخواتن ئەو شێوە ئسلوبە بەس ئەتوو لە میدیا بەرنامەیەک دابنێی ئەبێ یەک مانگ کەمپینی لە بۆ دابنێی ئەبێ خۆپیشاندان لە بەردەم زۆربەی بارەگاکانی دەست پێ بکەی ئاوا نەکەن پارتی واز نایەن. لەو بڕیارانە. یانی divê çalakî pêk werin hûn dibêjin wekî din mirov dikare çi bike gavên ku werin avêtin mesela hûn jî birêz Nadir hûn jî rêkxistinekin bo mafê mirov xebat dimeşînin sazî û dezgehên ku li derveyî Kurdistana Başûr bi taybet li Ewropayê xebatan dimeşînin we got dikarin bikevin tevgerê û sazî û dezgehên nav neteweyî jî bixin tevgerê gavê ku werin avêtin pêşniyazê we hebin hûn بێگومان ئەوە ئەوە ئەرکی هەموو مرۆڤێکی ئازادیخوازە، ئەوە نیقاش تێدا هەڵناگرین، بە تایبەتی ئێمە کە پیشەمان ئەوەیە، بەڵام کێشەکە لەوەدایە ئێمە لە هەموو کەیسێک بە تەنها دەمین دەمانهێلنەوە، یانی مە داواتان لێ دەکەین ئەگەر دەتانەوێ سنوورەک بۆ دادگا بۆ بۆ ئەو گاڵتەجاریە بە دادگا دابندرێ بۆ بۆ ئەو دوو گەنجە و بۆ خەڵکی تر و بۆ کەیسی تر دابندرێ ئەبێ ئەوە بە ستراتیژ وەربگیرێ ئیش لەسەر ڕسواکردنی دادگا و گاڵتەجاری یاساکان لە کوردستان بکرێ ئەویش بەوە کرێ فشاری جەماوەری بکرێ بە بەیاننامە پارتی جێ لێ نییە ملیۆن بەیاننامەمان لەس کرد ئەبێ فشاری بەڵێ خۆپیشاندان لە بەردەم ئەوە زۆر مهمە بەڵێ خۆپیشاندان لە بەردەم ئەمنستی بکەن لە بەردەم پەرلەمانی ئەوروپا بکەن لە بەردەم ئای وەک جەماوەرێکی زۆرتان هەیە من نازانم ئەو جەماوەرە لۆ لۆ کەیسانە ناجوڵێ لۆ لۆ کەیسی باشوور هیچ ناجولێ کە پێمان دەکرێ حدود دابنێین ئێمە بە ڕێکخراوەکی بچوک دەیان کەیسمان تەوقی پارتی کرد هەر پارت لە ڕۆژێکی وەکی ئەوڕۆدا ئەمە هەموو ئەوانەی زیندانیانی شیرازێمان ئازاد کرد ئاوە بڕیاری ئیعدامیان هەبوو بەس چ بوو هەموو خەباتی مەدەنی ئەوڕوپیمان کرد پارتی لە زمانی دیالۆگ ناگا ئەو دەزگایە ئێمە هەموومان تاقی کردەوە لە 29 ساڵی فەرموون ئەوەی دەیەوێ خەبات دژی یاسای سزادان ئەشکەنجە بکا با بەو زمانە گوتارە گشتیەش قسە نەکا. پارتی لە دەڤەری زەرد ماڵی بارزانی حاکمن، لە دەڤەری سەوزەوە حاکمە. تا بەو زمانە گشتگیرە قسە بکەین ئێمە ناگەینە ئامانج. دەبێ لەگە پارتی هێزی جەماوەری بجوڵێندرێت، ڕێکخراوی نێودەوڵەتی، ڕۆژنامەکانی ئەوروپا، پەرلەمانتاران بجوڵێندرێ، ئەگەنا پارتی جێ لێ نەبووە. هەموو ئەو کەیسانەی کە خەڵکمان پێ ئازاد کردیە، کە ڕێکخراوی نێودەوڵەتی تەدەخولی کردیە، کە پەرلەمانتارەکان تەدەخولیان کردیە، کە کەمپینمان بۆ کردیە، کە میدیا هاتە پشتی. هون دفکرن ji bo vê meseleyê jî tiştek bikin weke. ڕێکخراوی حەڤدەی شوبات. بەڵێ. بێگومان بێگومان یانی ئەمە کێشەکە لە کنەما ڕێکخراوی مافی مرۆڤ نابێت سەیری ئەوە بکا ئەو بڕیارە زۆر مەترسیدارە لەبەر ئەوەی ترس هەیە کە جێبەجێ بکرێ وەکو بەدیلێکی سیاسی لە بۆ میتی تورک یانی ئەو بڕیارە هەر ترسە پارتی نییە میت زەخت دەکا و پارتیش جێبەجێی دەکاتن لە پای ئەوە. بۆیە ئەگەر فشارەکانمان نەکەین بێگومان من دڵنیام بڕیار جێبەجێ دەکەن. باشە کاک قادر نادر ئێوە هەر لەسەر ئەم مەسەلەی کەیسی حوقەبازە سزای گشتی مەخموریش درا بۆ ئێوە کۆمەڵێ چالاکیتان هەبوو لە سوید سەبارەت بەوەش لەوەدا گەشتنە چی تا چەندە توانیتان کە لایەنی سویدی لایەنی نێودەوڵەتی لەو بارودۆخە ئاگادار بکەنەوە؟ بڕوا بکەن ئێمە زۆر کە ئیشمان لەسەوە و کەیسی کاک ئیدریس کرد کا کەیسی کاک ئیدریس سەلیمیش کەیسێکە نۆ مانگە گیراوە هەر ئینتقامێکی سیاسیە هیچ نەدراوەتە دادگا کەیسی کەمپی مەخمور ئێمە وەزارەتی دەرەوەمان ئاگادار کرد لەگەریان دانیشتین پەرلەمانمان کرد بەس وەکو گوتم کاک اندرێم زۆر بە ڕاشکاوی بڵێم ئەو بارە گەورەی دەسەڵاتی کوردی هەر هەموو ڕۆژ پێشێلکاری زۆر مەترسی داری هەیە زۆر خەتەرناکی هەیە ئەو بارە بەوەی دەکرێت من تێناگەم 50 حزبی کوردی لە ئەوروپا هەیە بە ملیۆنان خڵ خەڵکێ باشە بۆ نایە لەگەڵمان ئەوە بکە مەیلێک لە بۆ ئەمنستی بنێری باشە یعنی کێشەکە لەوەدا ئێمە ئەو هاوڕێشتانەمان زۆر پەیوەندی لەسەر کەمپی مەخمور لەسەر کەیسی ئیدریس خەڵکی تریش لە بەڕیتانیا هاتنە سەقەت لە هەموو وڵاتەکان ئەبێ کەمپین بکەین، پارتی بە کەمپینێکی نێودەوڵەتی نەبێ ڕاناوەستێ. بەڵێ. و ئەوە پێم وایە لە قودرەتی هەمووماندایە. ئەمە بە ڕێکخراوێکی بچووک کە دەیان کەیسمان توانییە ڕسوای پارتیش بکەین، پاشەکشەش پێ بکەین. من دڵنیام ئەوە بێنە پشت ئەو کەیسانە خەڵکی ئازادیخواز و مرۆڤدۆست دەکرێ. بەس بە جورئەتەوە، بە جورئەتەوە، بە ڕاشکاوی بڵێین بە زمانی گوتاری 80 و نەوەتەکان لەگە پارتی ناخوا. تۆ ئەبێ بە ڕاشکاوی و و دەرگای نێودەوڵەتی لێ بگری و و هەموو پێشێلکاریەکانی مەلەف ئێستا مەسەلەن من پێشنیاز دەکەم ستێرک تێڤێ هەموو دۆسەکانی مافی مرۆڤی تیرۆری سیاسی ئەو 29 ساڵە بجوڵێنن کەمپین بکەن. نەوشیروان مستەفا ئەمر قەرزی ئیعدامی لۆ دەرچوو بە نمونەکتان پێ بڵێم ئەمری ئیعدامی لۆ دەرچوو پارتی کە ئاوا گاڵتەجاری پێ کرد 48 کاتژمێر کەمپینی لەسەر پارتی کرد پارتی کەیسەکەی چ لێ کرد؟ چی لێ کرد؟ یەعنی پارتی لەو زمانە گوتارە ڕیفۆرمیستە ناگات. ئەبێ کەمپینی لەگەر بکەی. بەڵێ. زۆر باش سپاست دەکەین بەڕێز قادر نادر هاوڕێخەری ڕێکخراوی حەڤدەی شوبات بۆ مافەکانی مرۆڤ لە سویدەوە لەگەڵماندا بەشدار بوو.